شعرێکی نالیمە خوێندەوە ئەو شعرەی طبعا زۆر جوانە زۆر نازدارە ئەوەی کە ئەڵێ هەرچەندەکە عمری خزر و جامی جەمت بوو چونکە ئەمەلت زۆر بوو چه عمرێکی کەمت بوو ئەی جامیعی دنیا و قیامەت بە خەیاڵات ئەو ڕۆژە کە مردینە ئەمت بوو نە ئەوت بوو بێزارە لە تۆ ئێستا هەماغوشی عەدووتە دنیا کە لەکن خۆت حرەمی محتەرەمت بوو لە ئەخیرا ئەڵێ چی؟ ئەڵێ ناری چییەوە میسلی جوعەل غەرقی شیاکەی غەرقی شیاکەی خۆ تۆ بە حیسابێ وەکو پەروانە شەمەد بوو یعنی ئەو خۆی بەخۆی ئەڵێ تۆ وەکو قالۆنچەت لێ هاتووە و غەرقی پیسیەکان بووی ئێ بە حساب تۆ وەکو پەروانە شەم بووی تۆ ناکرێ یعنی ئاخر پەروانە لەکوێ و یعنی بەڕاستی مامۆسا یعنی من ئەڵێم ئەم عاریفانە یان ئەم شاعیرە گەورانە بە جۆرێک لە جۆرەکان بە ئێمە ئەڵێن تۆ شەمی ڕووی پەروانەی ئەزەلی و ئەبەدی حەزرەتی دۆستی بۆ خۆت مەشغوڵ کردو بە بەشتی لاوە کێوە بەشتێک کە بەهای نییە